ڕێگایەك باشە ئێمە ڕێساکانی گرامەر لەبەر بکەین، یاساکانی گرامەر. باشترین ڕێگا لەبەرکردنی نمونێ کاتێکە تەوێت بزانی وشەیە چۆن بەکارە، تۆ پێویستە قسەیەکی پێویست، ڕستەیەکی گرنگ، نمونەیەکی سادە بەیاد بسپێری و خەیاڵێکی بۆ بکەی کە ئەو وشەیە چۆن لەو ڕستەیە جێی بووەتەوە چۆتە کوێ. ئەمە یارمەتی دەیە بۆ ئەوی یاساکە بەیاد بسپێری. واتە یەکەم جار نمونەکەی بۆ دەبەرکرد. پاشان کە چیتە سەر یاساکە، تەنها یاساکە لە پاڵ نمونەکە دابنێ لە نمونەکەەوە هێڵ بکێشە بۆ یاساکە، بۆی نمونەکە یاساکەت بیر بخاتەوە. بۆ نمونە تۆ ئەڵی چی؟ I'm gonna help you. یعنی I'm going to help you. I'm gonna help you. تۆ ئەگەر I'm gonna help you بزانی ئەی نووسیت. پاشان ئەڵی I کەواتە ئایژ نەبێ، هەر سەبجێکتێ بێت. I'm کەواتە جەماعەتی ئەم چییە؟ is و ئەم و are. I'm gonna چییە؟ going to کەواتە بەدوایە going to. help you هێڵپەکەش چاوگە. یوش واتە هەر کەسێکی تر و کۆمپلیمێنت بۆ تەواوی ڕستەکە کەواتە I'm gonna help you. I'm gonna help you. ئەمە فێری بەکارهێنانی going to تەکە کە چۆن بۆ ئایندە بەکاری ئەهێنیت. بۆیە هەمیشە هەوڵ بە نمونەیەکی سادە بزانە تاوەکو بزانی یاساکە لەکوێوە هاتووە. ئەوانەمان کاتێکە زمانێک فێر بووین، خۆ ئێمە ناچین یاساکە بێنینە خەیاڵی خۆمان تاوەکو قسەیە دروست کەین. بە پێچەوانەوە ئێمە قسەکە کەین، ئەسڵەن بیرمان لای یاساکە نییە، هەر وەکو ئەوەی کە چۆن بە کوردی قساکەم و بیر لە یاساکە ناکەمەوە. بەڵام ئەگەر بە من بڵێ ئەم ڕستە چۆنە و چییە، لەبەرەوەی ڕێزمانم خوێندووە پێ ئەچێ یاساکەم بیرکەوێتەوە. بەڵام بە چییە؟ بە نمونەیەکە کەواتە تۆ یەکەم جار نمونە لەبەرکە، نمونەکە پەیوەستکە بە یاساکەوە. ئێستاکە لە پاش خوێندنی تەکنیکەکانی یادگە زۆر زۆر ئاسانە کە تۆ ئەڵێی I'm gonna help you ئەمەکە بیرێ بخاتەوە کە is و am و are هەر سێکیان بەکارێن بۆ ڕانە بردووی بەردەوام یان بەم شێوازە بۆ ئایندێک لەگەڵ گۆڤینتووە.